ئیمامی شافعی ڕەحمەتی ئەڵڵای لێ بێ وەکو لە ذم الکلام هاتووە، ئیمامی هەڕەوی گێڕێتەوە ئەفەرمێ فەرموویەتی، لا تشتغل بالکلام فإنی قد اطلعت من أهل الكلام على التعطیل ولا تشتغل بالنجوم فإنه يجر إلى التعطیل تعطیل. ئەفەرمێ ئیمامی شافعی فەرمووی نەکەن مەشغوڵ ببن بە زانستی کەلامەوە، لەبەرەوەی زانستی کەلام ڕات ئەکێشێتە ناو تعطیلکردنی ئەڵڵاوە جل جلاله، تعطیلکردنی ئەڵڵاوە چ ذاتی خۆی چ ناو صفاتەکانی چ ئەفعالەکانیش. و بە هەمان شێوە خۆت مەشغوڵ نەکەی بە زانستی ئەستێرەوە، چونکە بەڕاستی زانستی ئەستێرەش بە هەمان شێوە ڕات ئەکێشێ بۆ تعطیل، تعطیلی ئەفعالەکانی ئەڵڵا کەیت و صفاتەکانی و ئەقدارەکانی. بۆ ئینسان ئەبێ خۆی لەو دوو عیلمە بپارێزێ وەکو ئیمامی شافعی فەرمووی. جا چۆن زانستی کەلام ئینسان تعطیلەکە لە ناو صفاتەکانی ئەڵڵا؟ جارێ بۆ نمونە ناوی بۆ داهێنێ، خۆی ناوی بۆ دروستەکەوە، ناوی قەدیم، ناوی عیلەی فەعالە، ناوی محدث. ئەمانە کوا لە قورئان و سوننەتا هاتوون؟ ئەمانە هەمووی کۆمەڵێ ناون لە فەیلەسوفەکانی یۆنان وەریان گرتووە. باشە و ئێمە ناوی ئەوەلمان هەیە، هیچ پێویستمان بە قەدیمە کە لە قورئان هاتووە لە سوننەتا هاتووە. ئێمە ناوی خالقمان هەیە، هیچ پێویستمان بە محدثە کە لە قورئان هاتووە و لە سوننەتا هاتووە. باشە ئێمە ناوی مدەبیرمان هەیە، چ پێویستمان بە ناوی عیلەیە کە ئەمە هەمووی لای ئەهلی کەلام و ئەو گومڕایانە هاتووە. ئەمە هۆکارە بۆ ئەوەی کە ناو صفاتەکانی ئەڵڵا پەک بخەیت و ناوی تر بێنی، یاخود صفاتەکانی ئەڵڵا پەکەخەن. ئەوەی ئەڵڵا جل جلاله ئیثباتی کردووە بە خۆی لە قورئانە فەرمێتی یەدم هەیە، ئەوان ئەڵێن نیعمەتی هەیە، یەدی ئەڵڵا کەن بە مەخلوق، چونکە نیعمەت مەخلوق. باشە ئەڵڵا فەرمێ من کەلام هەیە، موسا بیستوێتی، ئێوەش ئەیبیستن و بیخوێنەوە بۆ مشریکان با بیبیستن. ئەوڵێ نا، ئەڵڵا جل جلاله حرف و صوتی نییە، کەلامێکی نەفسی ئەو نەهاتوەتە سەر زەوی، ئەوەی هاتوەتە سەر زەوی حرف و صوتێکی ترە، کەلامی ئەڵڵا نییە. ئەوەی لە مصحفایە حیبر و وەرەقەیە، کەلامی ئەڵڵا نییە، کەلامی ئەڵڵا نەفسیە، تەجاوزی نەکردووە لە خۆی. مەخلوقێکی خەلق کردووە بە جبریلی بڵێ، کەواتە لە مەخلوقێکەوە کەلامەکە گەشتبێ، ئەوە ئەو وەختە کەلامەکە مەخلوقە، هەر قسەی جەهمیەکان. و تعطیلی ذاتی ئەڵڵا ئەکەن، ئەڵێن ئەڵڵا جل جلاله نە لە ناو عالەمە نە لە دەرەوەی عالەمە. طبعا بەڵێ ئێمە ئەڵێن لە ناو عالەمانە، چونکە ئەوە عقیدە ئەهلی سنە و جەماعەیە کە إن الله بائن عن خلقه، الله جل جلاله لە ناو مەخلوقاتیان نییە، بەڵام تۆ ناتوانانی بڵێ لە دەرەوەی عالەمیش نییە. ئەوە نەفیکردنیەتی تر، تعطیلکردنیەتی، وەڵی بوونی هەر نییە. باشە و بەو شێوە نەفی بوونی ئەڵڵا کەن جل جلاله، بوونەکەی هەرەکەن بە زهنی، تەنانەت بینینی ئەڵڵا جل جلاله لە قیامەتی شاڵێن بینینێکی معریفیە لە ناو دڵایە، بە چاوی سەر ناتوانانی ببینی، لە جیهەتەوە ناتوانانی ببینی. بۆیە بەڕاستی ئەمە ئەهلی کەلام لەمە ئەوانن کە چوونەتە ناوم عیلمەوە کە ئەشاعیرەکان کە خۆشیان دەنە پاڵ ئیمامی شافعی لە کاتێک ئیمامی شافعی نەهی کردووە لەوەی کە نزیکی عیلمی ئەمانە بکەوی. بە هەمان شێوە عیلمی ئەستێرە ناسیش ئیمامی شافعی قەدەغەی کردووە کە نزیکی بکەوی، لەبەرەوەی ئەویش دەسەڵاتی ئەڵڵا و تەقدیری ئەڵڵا و قودرەتی ئەڵڵا و کیتابەتی ئەڵڵا و مەشیئەتی ئەڵڵا هەمووی پەکەخا لە وەختە تۆ ئەڵێی ئەو ئەستێرەیە و ئەو بابەتە شتەکانی کردووە. ئەمە.